ئەم میوانە ناویان چییە و نرخیان چۆنە، جۆرەکانی چین؟ وەڵای میوەکان بە عام ئەوەی کە زۆرن هەرێکان و ناوێکیان هەیە وەکو ئەم لیچەی ئێستا، ئەم لیچە تازە هاتووە، ئەم لیچە ئێستا بۆ شەکرە دەرەجە یەکەم میوە. چۆن یانی ئەمە تاڵە چۆن یانی بۆ شەکرە؟ ئیسفادەیەکی زۆرە، شیرینیشە، ڕیشاڵێکی تایە، ئیسفادەیەکی زۆر زۆریان تیا ئەو لیچە. ئەمجا ترێی بێناوکمان هەیە، ئێستا ئەم کاتە خەڵک خواستی زۆری لەسەر ترێی بێناوکە، ترێی بێناوک ئیسفادەیەکی زۆر زۆریش هەیە، ئێستا لەم کاتە فراولە بە عام ئیسفادەی هەیە. ئێستا فراولە وەرزێتی؟ ئێستا وەرزێتی، خەڵک خواستێکی زۆری لەسەرە. ئەڤەگادۆمان هەیە، ئەڤەگادۆ وەکو عام ئەزانێت کە ئەڤەگادۆ بۆ مناڵ دەرەجە یەکە، ئیسفادەیەکی زۆر زۆری هەیە بۆ مناڵ. ئیسفادەکەی چییە بۆ گەشەی مناڵ دەرەجە یەکە. یانی واتە بۆ گەشەی مناڵی؟ بەڵێ بەڵێ. ئەمجا کرمەتینەمان هەیە، کرمەتینە زۆر ترشە، خەڵک حەزی لێیەتی. ئەمە وەکو لیمۆ و پرتەقاڵ و نارنجیش تێکەڵە، لە یەک میوە تێکەڵە. وەکو لالەنگیەکی بچووک وایە ئەمە. وەکو لالەنگیەکی بچووک، ئێمە پێی ئەڵێین کرمەتینە. ئەمە سوودی چییە ئەگەر باسی کەی؟ وەڵاهی سوودەکەی ئیسفادەی هەیە. ئەمە ئەم میوە زۆر ترشە، خەڵک خواستی لەسەرێتی. ئەم میوەیە پرتەقاڵ و نارنج و لیمۆیشە، لە یەک میوە کۆ بۆتەوە. باشە خەڵک زیاتر خواستیان لەسەر شتە ترشەکانە یا شیرینەکان؟ وەڵاهی بە عام خەڵک شیرین و ترشیشە خوارد. ئێستا دوو نەوع تەمەرندمان هەیە، تەمەرندی شیرین و تەمەرندی ترش. باشە. ئەم نەوع تەمەرندمان هەیە خەڵک خواستی لەسەرەوەی لەسەرەوەی شیرینە، تەمەرندی شیرینیش ئیسفادەی هەیە. شیرینیشمان هەیە، ترشیشمان هەیە لەو بەردەمەیە. باشە. مانگۆ، مانگۆ شەر وەکو هەموو کەسێک ئەزانێ ئیسفادەیەکی هەیە، ئەو شەر خواردنێکی سەرتاسەریە مانگۆ. دوو نەوعی دراگۆنمان هەیە، دوو نەوعی دراگۆنمان هەیە، ئەم دراگۆنە ناوی سوورە، ئەم دراگۆنەیش ناوی سپیە. فەرقیان چییە؟ فەرقەکەی ئەوەیە ئەمە لەوە شیرینترە، بەس ئەمە ناوی سپیە، ئەوە ناوی سوورە. کامیان خۆشترە لە ڕووی خۆشیەوە؟ ناو سوورەکە خۆشترە، مناڵ خواستی لەسەرە. نرخەکەی جیاوازی هەیە؟ نرخەکەی هەر یەک سعرە، هەردووی سعرەکەی مناسبیشە. ئینجا بەیمان هەیە، ئەم بەیە ئیسفادەیەکی زۆر. بابزانین ئەم پیاوە ئەوە مانگۆی مامۆستا، ئەوە کیلۆی 4000ە، ئیسفادەیەکی زۆر زۆری هەیە مانگۆ. ئەوە بەیە، ئەو بەیە زۆر وشکە، ئیسفادەی ئەم بەیە وشکەکەیەتی. ئەمە کیلۆی چوارەمیش. گرانە؟ نازام نرخەکانی بەڕای تۆ چۆنە؟ میوەکان جیاوازن، ئەم میوانە لە کەلارا هەیە تا ئیسە تۆ بینی توێ؟ چی هەیە تیا تۆ نەتبیناوەکە حاجی؟ ئەوەشە تازە ئەو ڕۆژە لە سموریش بینام معامەلەم کرد. دەسەکان خۆش بێ، بیکڕە با من بۆت بم پارەکە لە خزمەتە لە خزمەتە. ئەلەوە بکرم ئەمە ئەمە کیلۆی چەندێک بوو؟ ئەمە کیلۆی 4000. ئەمە ئیسفادەیەکی زۆر زۆر حاجێژەی ئیسفادەی باشی هەیە. لا کیلۆی لبا لێ بێنی بەخوا تازە نەمان بێنی بێنی. کیلۆیەکی بدەرێ. جا باسی سوودی ئەومان بۆ بکە، ئەمە بەیە باست کرد. ئەمە بەیە، ئەم بەیە ئیسفادەکەی وشکیە، زۆر وشکەم بەیە، ئیسفادەیەکی زۆر زۆری هەیە، بە تایبەت بۆ ئەو ژنانی کە حامیلیان هەیە ئیسفادەیەکی زۆر زۆری، هەر وەکو عام کشتێزانی ئەمە ئیسفادەیەکی زۆر زۆرە ئەم بەیە. ئەمجا ئەو بیبەرانە ئێستا ئەو بیبەرانە خواستێکی زۆر زۆری لەسەرە لە بازاڕ. ئەو بیبەرانە جیاوازیان چییە لەگەڵ بیبەرەکانی تری بازاڕا وەکو؟ تایبەتی جیاوازەکەی شیرینەکەیەتی، بەس شیرینەکەی ئەوەتە. باشە. ئەم بیبەرە شیرینی زۆر زۆر شیرینە و تامدار و ئاوداریشە، جیاوازەکەی ئەوەتە. باسی میوەی ترمان ئەمە چییە؟ ئەمەیان جۆرێکی تازەیە نازانم. هەر وەکو بەڕووە لەبان ئاگرە ببرژێت و ئەکوڵێتیش، کوڵانەکەی ئیسفادەیەکی زۆر زۆرە، کەستانە تورکیشە. یانی شتێکی تایبەتە. شتێکی تایبەتە ئەو کەسانە. میوەکانت زۆر زۆر تایبەتن، دەستت خۆش بێ. نامە خزمەتە براکەم. ئەمە هاوڵاتیەکە لە قەزای کەلار لەو کۆبینن لە سەرم عارەبانەیە هەموو میوە جیاوازەکانی کۆ کردوتەوە، هاوڵاتیانیش خواستێکی زۆریان لەسەر میوەکان هەیە، دەڵێن خاڵۆ گیان. ئەم میوانە سوودی هەیە با بیکڕین چەندێک بۆ بکێشم و حەیات؟ بۆی کە سوودێکی پێ بگات. وەکەم هاوڵاتیش ئێستا هات کیلۆیەکی برد، یانی بە بەردەوامی هاوڵاتیان دێن خواستی زۆریان لەسەر ئەم میوە جیاوازانە هەیە بە تایبەت لە قەزای کەلار.